مامۆستایان و فەرمانبەرانی گەرمیان لە ڕۆژی چوارشەمەوە دەست بە مانگرتن و خۆپیشاندان دەکەن. ئەندامێکی دەستەی مامۆستایان و فەرمانبەرانی ناڕەزایی بە کێنینی ڕاگەیاند ئەو مۆڵەتەی بۆ حکوومەتیان دیاری کردبوو دوو ڕۆژی تر کۆتایی دێت و تا ئێستا داواکاریەکانیان جێبەجێ نەکراون. جەختی کردەوە دۆخی فەرمانبەران و مامۆستایان لەو پەڕی خراپیدایە و ناتوانن دەوام بکەن. یەکی یانزە کە دەکاتە ڕۆژی چوارشەمە گرتبوونەوە و خۆپیشاندانێکی بەرفراون ساز ئەکەین لە هەر لەوێشەوە بایکۆتی هۆڵەکانی خوێندن ڕائەگەینین، چونکە بەڕاستی چیتر مامۆستایان و فەرمانبەران لەوە زیاتر بەرگە ناگرن. بار و گوزەرانیان زۆر سەختە، زۆر قورسە. ینی دەڵێن مناڵی فەقیر ئەوانە ئەم قسانە تازە دادی ئێمە نادا، ڕاستی ئێمە توانامان نەماوە. ئێستا بەپێ ئامارانەی هەیە لە 120 خوێندکاران مناڵی مامۆستایانن، مناڵی مامۆستایان ناتوان داوام بکەن. من خۆم ئەمساڵ هەر خۆم وەکو نمونەیەک دوو مناڵم هەیە ئەمساڵ ئەبێ بیان خەمە بەرخوێندن لەبەر کەم درامەتی تایسە نەمتوانیوە بیان خەمە بەرخوێندن. چی جا حەقم من ئێستا بێم بە بەلاش دەرس بڵێمەوە کە مناڵەکانی خۆم هەموو وایانێنێک پێم بڵێن باوکە بۆ نامان بی بەداوام، من خۆم بێم بۆداوام. ڕاستی بەرگەی ئەم بار و گوزەرانە قورسە ناگرین، ناتوانین لەوە زیاتر بەردەوام بین. داوا لە مامۆستایان، فەرمانبەران، هاوڵاتیانەکەم، خەڵکی دڵسۆز کە ئەوانەی خەمی پەروەردەیانە، خەمی ئەم وڵاتەیانە، هاوکارمان بن، هەماهەنگ بن لەگەڵمانە بۆ ئەوەی چیتر کۆتایی بەم ناهەماتیە، بەم کارەساتە بێنین کە بەسەر ئەم میلەتە هاتووە.